بسم الله الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی رسول اللە محمد وعلی آله وأصحابه اجمعین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدة من لسانی یفقهوا قولی اللهم اجعل القرآن العظیم ربیع قلوبنا ونور ابصارنا وجلاء همومنا واحزاننا یا رب العالمین واجعله شفیعا لنا فی یوم القیامە یا رب العالمین. بەڕێزان، خۆشەویستان، گەنج و لاوان، لە بەرنامەی زانستەکانی قورئانی پیرۆز لە زنجیرەی هەشتەمین، بە خۆشحاڵییەوە جارێکی تر بە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەمەوە لە باسکردنی هەندێک بابەتی تر پەیوەست بە قورئانی پیرۆز، بە زانستەکانی قورئانی پیرۆز، بۆی ئێمەی بۆی ئێمەی موسڵمان کاتێک کە قورئان دەخینینەوە، کاتێک تەفسیرێکی قورئان دەخینینەوە، کاتێک ئایەتێکمان بەر چاو دەکەوێ بزانین هەلەو گۆڕەی بە بێ هیچ علم و زانست و زانیاریەک، بە بێ هیچ بنەمایەک بڕیار لەسەر ئەو ئایەتە نەدەین، چکۆ کەلامی خوای گەورەیە سبحانە وتعالی. لۆیە لەو وانەی ئەوڕۆ کە 22 بەیت لە خۆ دەگری لە بەیتە شعرەکانی ئیمامی زەمزەمی باسی معانی الالفاظ المتعلقە بالاحکام واتە باسی ئەو مانایانە دەکەی ئەو مانایانەی کەوا ئەو وشانەی کەوا حوکمی شەرعی لێ دەردێ ئەو وشانەی قورئانی پیرۆز ئەو ئایەتانی ئەحکام بە چ شێوازێک زانایان توانیتیان حوکمی شەرعی لەو ئایەتانە هەڵێنجن چونکە دیارە هەندەک حوکم هەیە گشتیە هەندەک حوکم هەیە تایبەتە هەندەک حوکم هەیە ڕەهایە یەعنی موتڵەقە هەندەک حوکم هەیە مقەیەد و دیاری کراوە یەعنی چەند قاعیدە و شەرت و شروتەکی لۆ داندرایە دێین ان شاء اللە لەو وانەی ئەوڕۆ باسی ئەو بابەتە دەکەین بە ویست و یارمەتی خوای گەورە بەڕێزان الالفاظ کە ئەمە دەرێین الفاظ لێرە الالفاظ معانی الالفاظ المتعلقە بالاحکام واتە ئەو لەفظانەی کەوا الفاظ جەمعە مەعلومی جەنابتانە تاکەکەی لەفظە واتە ئەو وشانەی کەوا تدل علی معانی دەلالەت دەکا مەعنایەکمان پێدەبەخشی دالة علی احکام بەڵام ئەو وشەیە چەند حوکمەکی شەرعی دەتانی لێ دەربینی. لۆیە دەڵێن المبانی وعاء المعانی مەعنای چیە؟ مبانی واتە ئەو وشەی کە داڕێژراوە، کو کەسێک خانیەک بینا دەکا دای دەڕێژی، ئەو خانیە لە ڕۆژەک و دوو سێ دروست نەبووە و لە پاشان ئەو خانیە چەندین سوود و قازانجی هەیە. وشەکانی قورئانی پیرۆز هەر حەرفەک لە قورئانی پیرۆز هەبی بێ حیکمەت نیە. داڕێژتنی ئەو وشەیە بەو شێوازە بەو شەکلە، چەندین حوکمی شەرعی لێ وەردەگیرێتن تەبعەن لە ئایەتی ئەحکام ئەمە باس دەکەین والمعانی تستنبط منها الاحکام ئەو مەعنایەش کە لەو وشەی ئێمە وەرمان گرت ئینجا حوکمی شەرعی لێ هەڵدەڕێنجین و لێی وەردەگرین لێرەدا ئەو بابەتە ئێستا کە ئەمە باسی دەکەین 14 جۆرمان هەیە واتە ئەو وشانەی کەوا مەعنای لێ وەردەگرین لە مەعناکەش حوکمی شەرعی وەردەگرین 14 جۆرمان هەیە یەعنی دابەش دەبێ لە بۆ 14 جۆر یەک لەو نەوعانەی کە هەیتمان یەعنی نەوعی یەکەم و دووەم پێکەوە باس دەکەین العام والخاص واتە هەندێک وشەی قورئانی پیرۆزمان هەیە عامە گشتیە یەعنی بەڕەهایی بە گشتی شمولی زۆر شت دەکاتن بەڵام لە هەندێک ئایەتی تر یان فەرموودەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەو وشە ئەو لەفظە گشتیە، عامە، تەخسیس دەکا، تایبەتی دەکاتن. لۆیە کەواتە کەلیمەی عام مەبەستمان پێی چیە کە ئەمە دەرین عام؟ القول الموضوع لاستغراق جمیع افراده دون حصر واتە ئەو وشەیەی کەوا وشەیەکە گشتیە. چەندین بابەت لە خۆ دەگری، یەعنی ئەو ئەفرادە تاک تاکانەی کەوا ئەو وشەیە مەعنایەکەی دەیگرتەوە هەمووی لە خۆ دەگری دون حصر بە بێ ئەوەی برێ وەڵا ژمارەکی دیاری کراوە. لۆ نموونە کە خوای گەورە دەفەرمێ ان الانسان لفی خسر وشەی ئینسان هەموو مرۆڤەک دەگرتەوە کە ڕوح لەبەر بی کە عاقل بی لەسەر ڕووی ئەو زەویە هەبی هەر هەمووی بە گشتی دەگرتەوە لەفظەکی عامە هەمووی هەموو جۆرە مرۆڤێکی دەگرتەوە بە گشتی ئەوی جنسی مرۆڤ بیتن کەواتە کەلیمەی استغراق واتە لەخۆ گرتن ئەو بابەتەی کەوا ئەو وشەی کەوا عام و گشتی هەموو بابەتەکان لەخۆ دەگری کەواتە ئەمە دەرێین کە لەفظی ئەو ئەلفاظ و وشانەی قورئانی پیرۆز کە عامە کەواتە بزانە تەمەشاکە چەند شتەک ئاگەدار بین دەبی یەکەم دەبی ئەمە کە دەرێین یەکەم قو ان یکون قولا دون فعل واتە ئەمە کە دەرێین لەفظی گشتی دەبی قول بی واتە فەرمایشتی خوای گەورە یان فەرموودەی پێغەمبەری خوا بی صلی اللە علیه وسلم دون فعل نابی فعل بیتن فعل شتی عام و گشتی لێ وەرناگیرێتن ئەوە خاڵی یەکەم. خاڵی دووەم موضوع بوضع العرب ئەو وشەیەی کە دەرێین عام و گشتی بی دەبی لەفظەک بی بە زمانی عەڕەبی داندرابیتن یەعنی زمانی عەڕەبی بی وشەیت کە نەبیتن کەواتە ئەلێرەدا بەڕێزان و خۆشەویستان ئیمامی زەمزەمی ڕەحمەتی خوای لەسەر بێ ئەو لەفظانەی قورئانی پیرۆز کە گشتیە دەیکاتە دوو جۆر یەکەم هەیتمان دەفەرمێ العام الباقی علی عمومه نەوعە عامەکەی لە قورئان هەندەک وشەی عامە و گشتیمان هەیە خوای گەورە بەکاری هینایە بەڵام بە گشتی مایتەوە بەبێ ئەوەی تەخسیس کرابیتن بەبێ ئەوەی هەندێک بابەتی هەندێک کەسانی لێ دەرهاتی بیتن. جۆری دووەم العام المخصص عامەکمان هەیە بەڵام تەخسیس کرایە هەندێک کەسی لێ هاتە دەرێ تایبەت کرایە یەعنی ئەو بە لەفزێکی گشتی باس کرایە لە دواییدا کۆمەڵە خەڵکێش تری لێ تایبەت کرایە و لەو کۆمەڵە گشتیە کۆمەڵێکی تایبەتی لێ هاتە دەرێ. ئیمامی زەمزەمی ڕەحمەتی خوای لەسەر بێ دەفەرموێ، وعز الا قوله واللە بکل شیء علیم ذا هو وقوله خلقکم من نفس واحدە فخذه دون لبس. دەفەرموێ ئیمامی زەمزەمی ڕەحمەتی خوای لەسەر بێ دەفەرموێ، وعز، وشەی عز لە زمانی عەڕەبی یەعنی قل واتە زۆر زۆر کەمە ئەو وشانەی کە لە قورئانی پیرۆز بە گشتی مابیتەوە تەخسیس نەکرابی دەفەرموێ زۆر کەمە لە قورئانی پیرۆز. لە لای هەندێک لە زانایان ڕەحمەتی خوایان لەسەر بێ دەرێن تەنها دوو ئایەت هەیە خوای گەورە بە گشتی باسی کردیە بەبێ ئەوەی تەخسیس کرابی ئەو دوو ئایەتی کە ئیمامی زەمزەمی ئاماژەی پێکردیە کە دەفرمێ یەک لەوانە ئەو دوو ئایەتە واللە بكل شيء علیم دەفەرمی ئەوە ئایەتێکی گشتیە یەعنی خوای گەورە پەی بردووە عیلمی هەیە بە هەموو شتەک بكل شيء هیچ شتێک نییە لە خوای شاراوە بی ئەوە دەفەرمێ یەک ئایەتە عامە بە گشتی مایتەوە تەخسیس نەکرایە. ئی دووەم خوای گەورە کە دەفەرموێ خلقکم من نفس واحدە ئێمە ئێوەمان دروست کردیە لە یەک تاکە نەفس دەفرمێ ئەوە ئەو لەفزە گشتیە عامە تەخسیسیش نەکرایە هەر هەمووی بە یەک شێوە خوای گەورە ئینسانی خەلق کردیە دەفرمێ فخذه دون لبس ئەو دوو بابەتە گشتیە بە بێ هیچ شک و گومانێک وەری گرە و ئەوانە عام و گشتینە. دەفەرمێ بەڵام لە ئەسڵدا ئەو ئایەتانەی کەوا ئەوان زەن و گومانیان وایە ئەو کۆمەڵە زانایەی کە دێن تەنها لەفزی عام ئەو دوو ئایەتەیە دەفەرمێ نەخێر ئایەتی کەشمان هەیە. بەو ئەو ڕای ئەو زانایانەی کە ڕەئیان وایە تەنها ئەو دوو ئایەتە گشتیە دەرێن نەخێر ئێمە ئایەتیش کەشمان هەیە بزانە لۆ نمونە خوای گەورە سبحانە وتعالی لە قورئانی پیرۆز دەفەرمێ دەفەرمێ ان اللە لا یظلم الناس شیئا ئەها خوای گەورە بە گشتی دەفرمێ خوای گەورە زوڵم لە هیچ عەبد و بەندەیەکی خۆی ناکا زوڵم لە هیچ کەسێک ناکا ئێ ئەو ئایەتە گشتیە ناس لەفظەکی گشتیە یان دەفرمێ ولا یظلم ربک احدا لەفظی احدا گشتیە واتە خوای گەورە زوڵم لە هیچ کەسەکی ناکا وە چەندین ئایەتی کەمان هەیە کە خوای گەورە سبحانە وتعالی بە گشتی باسی کردیە بەبێ ئەوەی تەخسیس کرابی کەواتە لێرەدا دەفرمێ ئەوانەی کە دەڵێن ئەو لەفظانە بە گشتی دەمینێتەوە تەنها دوو ئایەت هەیە دەفەرمون کاکە ئەوە مەقسەدیان لە ئایەتی غەیری ئەحکام زۆر کەمە کە لەفظێک بە گشتی هاتبی و بە گشتیش مابیتەوە بەبێ ئەوی تەخسیس کرابی بەڵام لە ئایەتی ئەحکام زۆر زۆرە یەعنی بە زۆری زۆر بە زۆربەی زۆری ئایەتەکان کە بە گشتی باس کرایە لە دواییتە تەخسیس کرایە. دەڵێن لە ئایەتەکانی ئەحکامیش هەندێک ئایەت هەیە خوای گەورە سبحانە وتعالی بە عامی بە گشتی هێشتیتیەوە، لۆ نمونە خوای گەورە سبحانە وتعالی لە قورئانی پیرۆز دەفەرمێ حرمت علیکم امهاتکم لەسەر ئێوەمان حەڕام کردیە هێنانی واتە مارەکردنی ئەو ئافرەتانەی کەوا دایکتانن، امهاتکم، ئەو لەفزە گشتیە هەموو جۆرە دایکێک دەگرتەوە، دایک، داپیر، و ئەو ئافرەتەی ئەگەر شیری دابتێ دەبتە داچی شیری ئەوەش حەڕامە لەسەر پیاو بیهینی ئەوە لەفزەکی گشتیە کەواتە ئەو لەفزە لە ئایەتی ئەحکامیش ئێمە هەیتمان لەفزەک بە گشتی باس کرایە و لەسەر عامی خۆی بە گشتی خۆی مایتەوە ئەوجار ئەو لەفزانە دەفەرموێ نەوعی یەکەم گوتمان عام و هەروەها ئەو جارە ئەو لەفظە عامەی کەوا تەخسیس کرایە دەفەرمێ ئەو لەفظە عامەی کەوا تەخسیس کرایە و مەقسەدمان لە عام چیە العام الذی ارید به الخصوص هەندێک وشەی قورئانمان هەیە خوای گەورە بە لەفظی عام باسی کردیە بەڵام لە مەعنایەکەی کە لێی وردەبیەوە مەبەستی یەک تاکە کەسە یەعنی مەبەستی یەک تاکە کەسە کەسێکی خاصە وەکو لە پێشەوە بزانە لۆ نمونە دەفەرمی ئیمامی زەمزەمی دەفەرمێ وأول شاع لمن أقاس وثاني نحو يحسدون الناس دەفەرمێ وأول شاع ئەو لەفزە گشتیانەی کەوا هەیە بە گشتی مایتەوە ئەوە شاع زۆر بەربڵاوە گەلەک زۆرە لمن أقاس لۆ چێ کەلیمەی أقاس لە قیاس لە قیاس هاتووە یەعنی کەسێک ئەگەر بەراوردی دوو شت بکا مقایسەی بکە بەراوردی بکە کەسێک کە زۆر وردە دەبی لێی ورد بیتەوە لمن أقاس یان لمن قاس ناظرا کەسێک بەراوردی شتێک بکە بە وردی یعنی عقل و بیر و هۆشی خۆی بەکاربینی یعنی ئەی لمن أعمل النظر متتبعا ئەو کەسەی فکر و عقلی خۆی بەکاردەینی متتبعا واتە ئەو زانست و زانیاری هەیتی ئەویش بەکار دەینی لۆی بەراوردی شتەکەی بکەو شتەکەی لەبۆ ڕۆن بیتەوە لۆیە دەفەرمێ ئەو لەفزە گشتیانەی کەوا لە پێشەوە باسمان کرد ئەوە زۆر بەربڵاوە لەفزی عام لە قورئان والثانی بەڵام نەوعی دووەم خوای گەورە وشەیەکی بەکار هینایە ئەو وشە گشتیە بەڵام مەبەست پێ یەک کەسە دەفەرمێ ئەو عامانەی ئەو وشە عامانەی کەوا تەخسیس کرایە گەلەک زۆرە لۆ نمونە بزانە تەمەشا بکە خوای گەورە سبحانه وتعالی دەفەرموێ والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء ئەو ئافرەتانەی کەوا تەڵاق دەدرێت دەبی چاوەڕوان بکەن سێ قوڕ یاتە سێ پاچی یان سێ بێنوێژی ئەوە لەفظێکی گشتیە خوای گەورە باسی کردیە ئێ باشە ئەری ئەگەر ئافرەتەک پاکی و بێ نوێژی نمابی چ بکا ئەری ئەگەر ئافرەتەک حەملی هەبوو خۆ ئەویش پاکی و بێ نوێژی نابینیتن خوای گەورە لە ئایەتێکیکا دەفەرمێ لە سوڕەتی الطلاق واللائي يئسن من المحيض من نسائكم إن ارتبتم فعدتهن ثلاثة أشهر ئەو ئافرەتانەی گەیشتنە تەمەنێک بێ ئومێد بوونە لەوەی پاکی و پیسی ببینن یەعنی بکەونە بێ نوێژی دەفرمێ ئەوانە لە دوای تەلاقدان سێ مانگ چاوەڕوان دەکەن. واللائي لم يحضن ئەدی ئەو ئافرەتانەی کەوا تووشی بێ نوێژی نابن واتە خوێنی مانگانەی سوری مانگانە نابینن وأولاة الأحمال ئەو ئافرەتانەش کەوا یەعنی ئەو ئافرەتانەی کەوا منداڵن لەبەر منداڵی خۆیان بێ نوێژی نابین ئەوانیش سێ مانگە وأولاة الأحمال ئەو ئافرەتانەی دووگیانن حەملیان هەیە أجلهن أن يضعن حملهن ئەوان لە کە تەڵاق دران کەینێ منداڵەکەی ناوزگیان دانا حەملەکەیان دانا ئەوە کۆتایی بە عیددەیان دێت تاو کەواتە بزانە ئایەتە گشتیەکە باسی قوڕوئی کرد. بەڵام لە دوو ئایەتی کە لە ئایەتەکەی دواتر خوای گەورە تەخسیسی کرد دوو جۆر ئافرەتی لێ تەخسیس کرد ئەو ئافرەتانەی کەوا بێ ئومێدن یان ئەو ئافرەتانەی کەوا منداڵن بەهۆی منداڵی سووری مانگانە نابینن ئەوانە مانگە ئەدی ئەو ئافرەتەی حەملی هەیە هەر کاتێک حەملەکەی دانا عیدەکەی بەسەر دەچیتن. نەوعی دووەم لەو عامەی لەو لەفظە گشتیانەی کەوا خوای گەورە سبحانە وتعالی لەفظەکی گشتیە مەبەستی پێ یەک تاکە کەسە هەر وەکو ئیمامی زەمزەمی نمونەی هینایت و دەفرمێ نمونەی ئەو ئایەتەی کە خوای گەورە دەفەرموێ ئەم یحسدون الناس علی ما آتاهم اللە من فضله ئەی جولەکەکان ئایا ئێوە یحسدون الناس حەسادەت و ئیرەیی بە خەڵک بە کەسانێک دەبەن. علی ما آتاهم اللە من فضله، سەر ئەوەی کە خوای گەورە سبحانە وتعالی فەضل و بەخشیشی خۆی پێدایە، مەقسەدی پێ پێغەمبەرە صلی اللە علیە وسلم. لێرە ام یحسدون الناس، کەلیمەی الناس مەبەست پێغەمبەرە صلی اللە علیە وسلم، خودی تاکی پێغەمبەر، بەڵام خوای گەورە بە چی هینایە ناس بە گشتی، لەفظی ناس مەقسەد پێغەمبەرە صلی اللە علیە وسلم، لەفظەکی گشتیە بەڵام مەبەست پێ یەک تاکە کەسە کە پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم. ئەو جارە فەرق جیاوازی دەکەین لە بەینی ئەو لەفظە عام و گشتیەی کە باس کرایە تەخسیس کرایە لەگەر ئەو لەفظەی کەوا باس کرایە مەبەست پێ هەر بە خودی خۆت بە وردبوونەوە لێکدانەوە دەزانی مەقسەدی پێ گشت خەڵکی نییە مەبەستی پێ خەڵکانێکی تایبەتە. دەفەرمێ ئیمامی زەمزەمی، وأول حقیقە والثانی مجاز الفرق لمن یعانی قرینە الثانی تری عقلیە وأول قطعا تری لفظیە والثانی جاز أن یراد الواحد فیه وأول لهذا فاقد. ئیمامی زەمزەمی دەفەرمێ، وأول نەوعی یەکەم ئەو لەفظەی کەوا بریتیە عامە تەخسیس دەکرێ ئەوە حەقیقیە شتێکی ڕا ئەوەیە تاوانی تەخسیسەکی حەقیقی و ڕۆن و ئاشکرایە. والثانی مجاز بەڵام نەوعی دووەم مەجازە یەعنی ئەتوو بە مەعنای چێ مەجاز واتە بە لێکدانەوەی عەقڵ و بیر و بۆچوونی خۆت دەزانی ئەو لەفظە تێگڕای خەڵکی ناگرتەوە. مجاز الفرق لمن يعاني کێ فەرق و جیاوازی دەکات لە بەینی ئەو لەفظەی کەوا تەخسیس کرایە ئەو لەفظەی بە عەقڵ بە لێکدانەوە دەزانی مەبەستی پێک تاکە کەسە، لمن یعانی، ئەو کەسی هەوڵ و کۆشش بکا، ئەهلی علم بی، ئەهلی ئیجتیهاد بی، ئەو دەزانی. قرینە، بە چ دەزانی؟ قەرینە، بە قەرینەیەک دەزانیتن، قرینە الثانی، یەعنی ئی دووەم، کە دەزانی مەبەستی پتێکڕای خەڵکی نیە تەنها یەک کەسە بە قەرینەی. بزانە لە قەرینەی ام یحسدون الناس علی ما آتاهم اللە من فضله، قەرینەکە چیە؟ ما آتاهم اللە من فضله، خوای گەورە فەزڵی خۆی بەچێ دایە پێغەمبەر صلی اللە علیه وسلم لۆیە جولەکانیش حەسادەتیان بەوی دەبرد و قرینە الثانی ترى عقلیە قەرینەی دووەم کە دەزانی مەبەست پێک تاکە کەسە بە عەقلە وأول قطعا ترى لفظیە بەڵام ئەگەر لەفظەک هەبی گشتی بی تەخسیس کرابی تەخسیسەکە ئەو لەفظەی کە تەخسیسی دەکە لەفظیە ئەوەشی ئەو ئایەتەی ئێستا هینامانەوە کە خوای گەورە باسی لەفظی قوڕوئی کرد گشتیە بە ئایەتەکەی دواتر دوو جۆری لێ تەخسیس کرد بەڵام لەفظیە خوای گەورە بە نەصی قورئان بە ئایەتەکان تەخسیسی کرد. والثاني جاز أن يراد الواحد ئی نەوعی دووەم خوای گەورە لەفظەکی گشتی باس کردیە دروستە مەبەست پێ برێ یەک کەسە فیه وأول لهذا فاقد بەڵام ئی یەکەم کە خوای گەورە باسی لەفظی قروء کردیە ئەتوو ناتانی برێی لەفظی قروء تەنها گشتیە و مەبەستی پێ نا چونکە تەخسیس کرایە بە ئایەتی کە. دێین باسی ئەو فەرق و جیاوازیەنە دەکەین لە بەینی ئەو لەفظە گشتیەی کەوا خوای گەورە خۆی یان لە حەدیسی پێغەمبەر صلی اللە علیە وسلم تەخسیس کرایە یان ئەو لەفظە گشتیەی مەبەست پێ یەک تاکە کەس و یان چەند کەسانێکی دیاری کراوە. فەرقی یەکەم، ئەو لەفظە گشتیەی کەوا تەخسیس کرایە بە ئایەت یان بە لەفظ ئەوە حەقیقیە. مەعنای چی حەقیقیە؟ یەعنی استعمل فیما وضع له لە ئەسڵی ئەو وشەیە کە داندرایە لە بۆ ئەوەی داندرایە ئەو لەفظە گشتیە تەخسیس بکرێتن وەکو خوای گەورە خۆی سبحانە وتعالی تەخسیسی کردیە لە هەندەک ئایەت یان پێغەمبەری خوا لە فەرموودە صلی اللە علیه وسلم تەخسیسی دەکا. ئەوە فەرقی یەکەم. فەرق و جیاوازی دووەم، ئەو لەفظە گشتیەی کەوا تەخسیس دەکرێتن، تەخسیس دەکرێت بە ئایەتەک، ئەوە دیارە گۆتمان مەجازیە، یەعنی ئەوەی کەوا بە عەقل ئێمە تەخسیسی دەکەین چیە؟ مەجازیە. ئی یەکەم حەقیقی بوو، بەڵام ئی دووەم مەجازیە، لۆ؟ چونکە بە عەقل و وردبوونەوە و لێکدانەوە ئەمە دەزانین ئەو لەفظە مەبەستی تێگڕای خەڵکی نیە، چەند کەسێکە یان تاکە کەسێکە، لانه استعمل من اول وهلە فی بعض ما وضع له، چونکە لە سەرەتا خوای گەورە سبحانە وتعالی باسی یەک تاکە کەسی کردیە کە پێغەمبەرە صلی اللە علیە وسلم، وە باسی جولەکەکان ئەو صراعە دەکەن لە بەینی جولەکەکان لەگەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، کەواتە لۆیە درێن کاکە بە لێکدانەوەی ئایەتەکەی پێشی، بە لێکدانەوە و وردبوونەوە باسەکە، کەواتە مەبەست پێت ناس لێرە تەنها شەخسی پێغەمبەرە صلی اللە علیە وسلم. فەرق و جیاوازی دووەم، لەو لەفزەی کەوا تەخسیس دەکرێت بە ئایەت و حەدیس، ئەوە لەفظیە وەچی گۆتمان تعرف من اللفظ واتە بە لەفظێک دەزانی كالشرط والاستثناء جارێ بە شەرت استثناء یعنی شەرتی لە بۆ دادەندرێ جار وایە بە استثناء جیا دەکرێتەوە مەسەلەن لۆ نمونە تەمەشا بکە خوای گەورە کە لێرە فەرمووی واللائي لم يحضن شەرتەکی دانا ئەو ئافرەتانەی کە منداڵن تووشی حەیز نابن واتە بێنوێژی توش بێنوێژیان توش نابی وأولاة الأحمال ئەها خوای گەورە جارە داینە ئەو ئافرەتانەی کەوا دووگیانن ئەها شەرتی لە بۆ دانان ئەوجە فەرمووی خوای گەورە سبحانە وتعالی ئیوانە بە مانگە ئەوانەی منداڵی گچکەن کچی کچۆڵەی بچووکن یان ئەو ئافرەتانەی پیرن کە بێ نوێژی بێ نوێژیان توش نابیتن بەڵام ئەو لەفظە گشتیەی کەوا تەخسیس دەکرێت لە یعنی وشەکە هەر بە خودی خۆی ڕاستە لەفظەکی عامە بەڵام مەبەست پێ خاصە کەسێکی دیاری کراوە ئەو مخصصە ئەو لەفظەی کەوا تەخسیسی پێ دەکە عەقلیە یەعنی بە وردبوونەوە و بە عەقل دەزانین. فەرق و جیاوازی سێیەم، ئەو لەفظە گشتیەی کەوا بە گشتی خوای گەورە هینایتی مەبەست پێک تاکە کەس نیە. لۆ نمونە خوای گەورە کە دەفەرموێ، ان الانسان لفی خسر، مەقسەد پێک تاکە کەس نیە. دیارە کە لەفظی ئینسان تێگڕای کۆمەڵانی خەڵک دەگرتەوە. ئەوە دیارە مەبەست یەک تاکەکس نیە. اما العام الذی ارید به الخصوص فیجوز ارادە الواحد بعینه بەڵام خوای گەورە سبحانە وتعالی کە باسی خەڵکانێک دەکا بە دیاریکراوی مەبەستی تێگڕای خەڵک نییە مەبەستی کۆمەڵێکی دیاری کراوە لۆ نمونە خوای گەورە دەفەرموێ ومن الناس من ومن الناس من یقول آمنا باللە وبالیوم الآخر وما هم بمؤمنین ئێ ناس لێرە تێکڕای خەڵکی نیە خۆ مەبەستی ئەو کۆمەڵە مونافقانەی کەوا دووڕوو بوون ئەوانەیە خوای گەورە کە باسیان دەکا خوای گەورە سبحانە وتعالی. ئێستا دێین تخصیص القرآن بالسنە ئەو ئایەتانەی کە لە قورئان باس کرایە بەڵام فەرموودەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تخصیصی دەکا و تایبەتی دەکا دەفەرموێ تخصیصه بسنة قد وقع فلا لقول من قد منع آحادها وغیرها سواء فبالعرایا خصت الرباء دەفەرموێ ئەو ئایەتانەی عام و گشتیە بەڵام کێ تخصیصی دەکا حەدیسی پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ تخصیصه تخصیص کردنی ئایەتەکانی قورئان بسنة بە فەرموودەی پێغەمبەر قد وقع ئەو شتە واریدە زانایان اعتباریان پێکردیە هیچ یعنی زانایانێکی زۆر لەسەر ئەو ڕەئیەنە کە حەدیسی پێغەمبەر صلی اللە علیه وسلم تەخسیسی قورئانی پێ دەکرێ فلا لقول من قد منع ئەو کۆمەڵە کەمەی کەوا لە زانایان دەڵێن حەدیسی پێغەمبەر قووەتی ئەوەی نییە تەخسیسی ئایەت بکا دەفرم فلا لقول قسەی وان اعتباری نییە لە بەرامبەر ئەو کۆمەڵە زۆرەی کەوا ڕەئیان وایە کە حەدیس تەخسیسی ئایەت دەکا ئاحادها حەدیسی ئاحاد وغیرها و حەدیسی متواتر و مەشهور کە دەرەجەیان بەرزترە لەوی سواء یەک دەرەجەیان هەیە و یەک شێوەن و یەک قووەتیان هەیە لەوەی کەوا تەخسیسی ئایەت بکەن نمونەشمان فبالعرایا خصت السنة عرایا نەوعەک بووە وەختی خۆی یەعنی جۆرەکە لە گۆڕینەوەی خورمای حازر قەسب بە خورمای تەڕی یەعنی ڕوتابی سەر دارێ دەفەرمێ ئەوە حەڕام بوو بەڵام لە حەدیسی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو جۆرە معامەلەیە حەڕامە لە بە گێرەی دەلیلی قورئان بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەو جۆرە معامەلە تایبەتی کە پێی دەوترێ عەڕایە تەخسیسی کردو تایبەتی کردو بە دروستی دانا دەفەرمێ تەخسیسی قورئان و فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه وسلم شتەکی واریدە بەڵام کۆمەڵێک لە زانایان ئەوانەی کە دەرێن نابی تەخسیسی قورئان بە سوننەتی تەخسیسی قورئان بە حەدیسی پێغەمبەر بکرێ مەزهەبی کۆمەڵێکن یەعنی کۆمەڵێک لە حەنەفیەکان لەگەر حەنابیلە ئەو ڕەئیان هەیە کە دەرێن نا قورئان تەخسیس ناکرێ بە فەرموودە بەڵام ڕای ئیمامی ڕای مەزهەبی شافعیە مەزهەبی ئیمامی شافعی و هەروەها لەسەر ڕای ئیمامی مالیک یەعنی زانایانی ئیمامی مالیک و خەڵکێکی زۆر لە حەنەفیەکان لە حەنبەلیەکان و جمهوریش لەسەر ئەو ڕەئیەنە دروستە ئایەتی گشتی ئایەتێک ئەگەر گشتی بی حەدیسی پێغەمبەر تەخسیسی بکا و تایبەتی بکا دەلیلمان چیە خوای گەورە دەلیلی ئەو زانایانە ئەوەیە کە دەفەرموێ و خوای گەورە دەفەرموێ وانزلنا الیک الذکر ئەی محمد المصطفی صلی اللە علیه وسلم ئێمە شتێکمان دایتە تو ذکرە کە دەکە فەرموودەکانی تووە. وانزلنا الیک الذکر لۆ لتبین للناس ما نزل الیهم لۆی ئەو قورئانەی کەوا دادەبەزی لە بۆ ئوممەتەکەت ئەتوو ئەو فەرموودانەی خۆت تەخسیسی بکەی پێ بکەی شەرح و لێکدانەوەی بکەی بابەتە کورت و پوختەکان کە هاتیە لە قورئان تەفسیلاتی بدەی و ڕۆنی بکەیەوە لە بۆ ئوممەتەکەت کەواتە ئەو ئایەتە بەڵگەیە. ئیمامی زەمزەمی دەفەرمێ هیچ فەرقیش نیە لە بەینی ئەوەی حەدیسەکە ئاحاد بی یاخود متواتر بی هەمووی یەک حوکمی هەیە بەڵگەش دەینتەوە لەوەی دەفەرمێ فرۆش کابرایەک بێ قەسپی هەیە یعنی قەسپ بەچی عازری هەیە لە بەدەست باخسە ئەو قەسپە خورمایە دەگۆڕتەوە لەگە کەسەکی بە ڕوتابێک لەسەر داریە ئەو ڕوتابە لەسەر داریە هێشتان پێڕانەگەیشتی یعنی برین لەسەر داریە ئەگەر هات لە پێنج بار یعنی پێنج ئەو سوق بیگۆڕتەوە بێ لەگەر یەکتر ئەندرێ کاکە ئەو پێنج بارە قەسپەت دەدەمێ بەو خورمای سەرداری تەعەن دەقرسێندرێ دەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە جائزی دانا وەکو لە فەرموودەی پێغەمبەری خوا هاتیە دەفەرمێ الا انه رخص فی العرایا. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕوخسەتی دا موسڵمانەکان ئەو ئەو پێی دەوتە عەرایە لۆ پێی دەوتە عەرایە یاتە ڕووتکردنەوەی دارەکە لە بەروبوومەکەی مقابلی چی لە بەرامبەر ئەوەی کابرا قەسپەکی عازری دەداتی ئەو نوعە معامەلەیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە جائزی دانا هەر ئەوەش نییە تەبعەن لۆ نمونە خوای گەورە لە قورئان دەفەرمێ حرمت علیکم المیتە والدم ئەی موسڵمانان لەسەر ئەنگۆ حەرامە، المیتە، مردارەوە بوو، والدم، خوێن، ئێوە گشتیە، لەفظەکی عامە، یەعنی هەموو خوێنێک حەرامە؟ هەموو مردارەوە بووەک حەرامە؟ نەخێر، پێغەمبەری خوا دەفەرمێ صلی اللە علیه وسلم تەخسیس دەکا، احلت لکم الدمان والمیتتان، دوو خوێن هەیە لەناو ئەو خوێنە حەرامانە تایبەت کرایە لە بۆ ئێوە، ئەویش بریتیە لە فاتە ڕەشە و لەگەر جەرگ. کە خوێنە بەڵام خوای گەورە ڕوخسەتی دایە ئینسان بیخوا وە هەروەها دوو مردارەوە بش دروستە ئێوە بیخۆن کلۆ لەگەر ماسی ئێ دە خوای گەورە بە گشتی باسی کردێ بەڵام فەرموودەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تەخصیصی کردیە دەفەرمێ تخصیص القرآن عموم السنة بەڵام ئەدی ئەگەر هات فەرموودەکی پێغەمبەرمان هەبی صلی الله علیه وسلم فەرموودەکە گشتی بی ئایا قورئان تەخسیس دەکا؟ یەعنی قورئان تەخسیسی فەرموودەی پێغەمبەری کردیە؟ دەفەرمێ، وعز لم یوجد سوی اربعە کآیە الاصواف او کالجزیە والصلوات حافظوا علیها والعاملین ضمها الیها حدیث ما ابین فی اولاها خص وایضا خص ما تلاها خص وایضا خص ما تلاها لقوله امرت ان اقاتل من لم یکن لما اردت قابلا وخص وخصت الباقیە النهی عن عن وخصت الباقیە النهی عن عن حل الصلاة والزکاة للغنی دەفەرمێ ئەگەر هات فەرموودەیەک بە گشتی باس کرابی ئایەتێک بێ تەخسیسی بکا دەفەرمێ زۆر کەمە. نمونەی ئەوانە زۆر زۆر کەمە یەعنی قورئان تەخسیسی سوننەتی پێغەمبەر بکا تەنها لە چوار شێوان لە چار شوێنان هەیە لەوانە خوای گەورە سبحانه وتعالی لە قورئان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فەرموودەیەکی گشتی دەفەرموێ ما قطع من البهیمة وهی حیة فهی میتة پێغەمبەری خوا دەفەرموێ ئەگەر ئاژەڵەک هەبی پارتەکی لێ بکرێتەوە بە زیندیەتی یەعنی ئاژەڵەکە زیندیە پارچەکی لێ بکەیەوە فهی میتە ئەو پارچەی لەو ئاژەڵەی دەکرێتەوە هەر بە مردارەوە بۆ حسێبە و حەڕامە دروست نیە ئینسان بیخوا ئەوە گشتیە یان نا گشتیە بە چ تەخسیس کرایە خوای گەورە لە قورئان دەفەرموێ ومن اصوافها واوبارها واشعارها اثاثا ومتاعا الی حین بەڵام ئەگەر هەمان ئەو ئاژەڵە زیندیە موەکەی لێ دەکرێتەوە حەیوان دەبڕنەوە نیە لە کوردەواری خۆمان ئەو خوریە ئەو موە دەکرێتە شت بەکار دەهێندرێ خوای گەورە دەفەرمێ دروستە خوریەکەی موەکەی وە هەروەها ئەو پیستەی حوشتری یان کە هەیە بەکار بینی لە بۆ چ اثاثا لە بۆ هەڵگرتن و وە متاعا لۆ بەکار هینان لە ژیانی ئەوە کەواتە لە حەدیسی پێغەمبەر بە گشتی باس کرایە قورئان تەخسیسی کرد کە موەکان دروستە ئینسان بەکاری بینی دووەم. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرموێ لە فەرموودەیەکی گشتی، امرت ان اقاتل الناس حتی یشهدوا ان لا اله الا اللە. وان محمدا وانی رسول اللە هەتا ئەخیری فەرموودەکە پێغەمبەری خوا دەفەرموێ ئەمرم پێکرایە شەڕ لەگە خەڵکی بکەم ئەها خەڵکی بە گشتی هەرچی بێ باوەڕە کافرە بەڵام خوای گەورە سبحانە وتعالی ئەو چینە خەڵکەی شەڕیان لەگە ناکرێ کە ئەهلی کتابیان پێ دەوترێت جوولەکە و گاور ئەوانە دروستە لەگەریان پێک بێی لە مقابلی ئەوی سەرانەیان لێوەگری ئەوەش بەڵگەی ئایەتی خوای گەورە دەفەرموێ حتی یعطوا الجزیە عن ید وهم صاغرون شەڕیان لەگە دەکرێ هەتا ئەو کاتی سەرانە دەدەن کەواتە ئەگەر جوولەکە گاور سەرانەیان دا لە تەخسیسی ئەو عامە گشتیەی کە پێغەمبەر باسی کردیە لێ دێنە دەرێ یەعنی ئەو فەرموودەی پێغەمبەر تایبەتە بە موشریکان بەڵام ئەهلی کتابی لێ دێتە دەرێ. سێیەم، لەو بابەتانەی کە گۆتمان لە فەرموودەی پێغەمبەر صلی اللە علیە و سلم بە گشتی باس کرایە بەڵام ئایەت تەخسیسی کردیە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم نەهی کردیە لە سێ کاتان ئینسان نوێژێ بکا لە پاش نوێژی بەیانی لە کاتی نیوەڕۆیەک کە ڕۆژ دێتە ناوەندی ئاسمان لەو کاتی ڕۆژ ئاوا دەبی بەڵام خوای گەورە سبحانە وتعالی دەفەرمێ حافظوا علی الصلوات والصلاة الوسطی وقوموا لله قانتین کەواتە ئەو ئایەتە بەڵگەیە یان دەفەرمێ ان الصلاة كانت علی المؤمنین کتابا موقوتا ئەگەر کەسێک نوێژی چوو نوێژی نیوڕانەی چوو ئایا دروستە لە پاش نوێژی عەسر بیکاتەوە؟ بەڵێ دروستە. یەعنی نوێژ گێڕانەوە لە کاتێکی تر هەروەکو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتی خۆی کە لە غەزایەک دەگەڕانەوە نوێژی بەیانیان لە خەو مانەوە کەینێ نوێژەکەیان کرد لەو کاتێکەوە لە کاتی ڕۆژ هەرات و کەواتە لەو کاتەیدا دروستە. یان خوای گەورە سبحانە وتعالی پێغەمبەری خوا لە فەرموودەیەک دەفەرمێ لا تحل الصدقة لغني ولا لذي مرة سوي دروست نییە زەکات بدرێتە کەسێکی دەوڵەمەند ماڵی هەبی یان بدرێتە کەسێک کەوا گەنجە و بەهێزە و بەقووەتە و توانای ئیشکردنی هەیە بەڵام ئەری ئەگەر کەسێکی دەوڵەمەند بووە لەسەر بەیت المالی موسڵمانان لە شەریکەک یان لە مونەزەمەیەکی زەکات ئیشی کرد کابرا برێ توانا و تاقەتیشی هەیە ئایا دروستە زەکاتی بدرێتێ بەڵێ چونکە لۆ خوای گەورە دەفەرموێ والعاملین علیها بە لە ژێر ناوی عاملین علیها دروستە زەکاتی وەربگری. یەکێش تر لەو لەفظانەی کەوا لەو وشانەی کەوا بە موجمەلی هاتیە ئەویش پێی دەوترێ لە ئەلفاظەکانی قورئانی پیرۆز لەفظی موجمەلمان هەیە موجمەل واتە بە کورت و پوختی بابەتەکە باس کرایە بە بێ ئەوی تەفسیلاتی بدرێتێ ئەویش ئیمامی زەمزەمی دەفەرموێ دەفەرموێ مجمل اللفظ المبهم الذي لا يفهم المراد منه واتە لەفظەکی کورت و پوختە مەعنای لێ وەرناگیرێ بە تاقیتەێ ئیلا دەبی شتێک بێتن مەعنای یەعنی لە مەعنایەک زیاتر وەردەگری وەکو ئیمامی زەمزەمی ڕەحمەتی خوای لەسەر بێ باس دەکا و دەفرمێ ما لم يكن بواضع الدلالة كالقرء إذ بيانه بالسنة دەفەرمێ لەفظی مجمل لەفظەکە خوای گەورە مەعناکەی ڕۆن نەکردەوە یەعنی لەفظەکە وەکو لەفظی قڕ کە لە پێشتر باسمان کرد هەم بە مەعنای پاکی دێتن هەم بە مەعنای بێ نوێژی ئافرەتان دێتن، بەڵام لە فەرموودەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕۆن کرایتەوە لەو کاتەی عەبدوڵای کوڕی ئیمامی عومەر خێزانەکەی تەڵاق دا لەو کاتە خێزانەکەی لە بێ نوێژی بوو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی لای خۆتی بێلەوە هەتا ئەو کاتەی پاک دەبتەوە ثم تحیض لە پاشان دەکەوتەوە بێ نوێژی ثم تطهر لە پاشان ئەو هەفتە پاک دەبتەوە دوای ئەوە فان شاء امسکها بعد ئەگەر عەزت کرد لە کنە خۆتی بێلەوە وان شاء ارسلها ئەگەر عەزیش دەکەی تەڵاقی بدە و لێگەڕێ با بڕوا فتلک العدة التي امر الله بها ئەوە ئەو عیدەیە کە خوای گەورە باسی ئەو قوڕەی کردیە کەواتە لێرەدا لەسەر ئەو فەرموودەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم قوڕ بە مەعنای الطهر هاتیە وهەروەها هەمان ئەو لەفظە وشەی قڕ بە لە فەرموودەیەکی تری پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە مەعنای حیز هاتیە وەکو پێغەمبەری خوا بە فاتیمەی کچی حوبەیش دەفەرموێ دعی الصلاة ایام اقرائک ئەگەر کەتیە حالەتی قڕ واتە یەعنی بێ نوێژیت واز لە نوێژێ بینە کەواتە لەفظی قڕ بە هەردوو مەعنایان هاتیە و هەردوو مەعنای لێ وەردەگیرێ. لەفظە چکەمان هەیە لە قورئانی پیرۆز الموئول واتە ئەو لەفظەی کەوا تەئویل دەکرێتەوە یەعنی لە مەعنایەکی دوور دەگەڕێینەوە سەر مەعنایەکی دووری ئەسڵی خۆی. لەفظی موئول لەسە وەزنی مفعلە لە ئەوەلەوە هاتووە واتە گەڕاندنەوەی شتێک لە بۆ ئەسڵی خۆی. ئەدی پێناسەکەی چیە؟ ما صرف عن معنی الظاهر الی معنی مرجوح واتە لە مەعنا ڕواڵەتیەکەی خۆی واز لێ دەینین لە بۆ مەعنای ناوەڕۆکەی دەگەڕێینەوە ئەویش ئیمامی زەمزەمی دەفەرموێ عن ظاهر ما بالدلیل نزل. کالید للە هو الذ اول، دەفەرموێ ئەو لەفظەیە لە ظاهری خۆی ئەمە بەکار ناینین، ما بالدلیل بە دەلیلێک کە نوزیلە، مەسەلەن ئەو دەلیلەی دەینین دەڵێن کاکە لەفظی ئەو وشەیە کە هاتیە لە قورئان نابی لە بۆ ئەو شتەی بەکار بێ طبق الاصل و یەکاو یەکی ئەو شتە. وەکو لەفظ لۆ نمونە خوای گەورە کە باسی دەستی پیرۆزی خۆی دەکا ئێمە نابی دەستی خوای گەورە بچوێنین بە هەمان دەستی مرۆڤێک کەسێک نا ئەوە دەبتە یان دروست نییە وەکو ئەو زانایانەی قەدیم کە لەفظیان دەستی لەفظی یەدی خوای گەورەیان سبحانە وتعالی لێک دەداوە بە چ؟ بە قووەت یان بە ڕەحمەت نا دەفەرمی هو الذی اویل کە تەئویلیان دەکردەوە کەواتە لێرە کەلیمەی الذ واتە الذی یەت لە قورئانی پیرۆز بە مەعنای قووە دێ بە مەعنای ئەو دەستەی دێتن کەوا بەکار دێتن وەکو خوای گەورە دەفەرموێ والسماء بنیناها بأید أی بقوة واذکر عبدنا داود ذا الأید واتە خاوەنی دەستێکی پۆڵایین. کەواتە ئەو لەفظە مەعنایەکی نێزیکی هەیە وەکو لەفظی دەستی ئاسایی کە ئینسان بەکاری بینی، مەعنایەکی دووری هەیە وەکو ئەو لەفظە لێک دێوە لە بۆ مەعنایەکی کە. لەفظە چکەمان هەیە پێی دەوترێ المفهوم واتە ئەو لەفظەی کەوا لە لەفظەکەی خۆی لە وشەکەی خۆی مەعنایەکمان دەداتێ پێی دەوترێ منطوق واتە لە نوتقی لەفظەکە کە بەکار هاتیە بەکارین ئەویش پێی دەوترێ مەفهومی موافقەمان هەیە لەگەر مەفهومی مخالفە وەکو ئیمامی زەمزەمی دەفەرموێ موافق منطوقه كأف ومنه ذو تخالف في الوصف دەفەرموێ مەفهومی موافقە وەکو چی؟ خوای گەورە لە قورئان دەفرمێ فلا تقل لهما اف واتە کەسێک بە دایک و باوکی خۆی نەرێ ئۆف. ئەیەک کەسێک لە داکی بدا، کەسێک برێ عەزیەتی داک و بابی بدا، بە لێدان لێیان بدا، خۆ نایبرێ وەڵا ئەمن نەمگۆتی ئۆف بەڵ لێم داینە. چیان خراترە؟ ئەوە پێی دەوترێ مەفهومی موافەقە، واتە لە مەفهومی ئەو ئایەتەی کە دەفەرموێتن فلا تقل لهما اف شتێکی کە لەوی خراتر هەر شتەچ کە بیتن نابی بەرامبەر داک و باب بکرێتن. لۆیە ئەدی مفهومی مخالفە، مفهومی مخالفە چەند جۆرەکمان هەیە، واتە لە پێچەوانەی ئەو شەرتەی کە خوا داینایە شتەچکێ وەردەگری، وەکو خوای گەورە دەفەرموێ ان جاءکم فاسق بنبأ فتبینوا، ئەگەر کەسێک هەواڵێکی لە بۆنگۆی هینا بەڵام ئەو کەسەی هەواڵەکە لۆ دەینی کەسێکی فاسقە ئەو کاتە فتبینوا، ئێوە هەروەستە بکەن ورد بوونەوە لە بابەتەکە. ئەدی ئەگەر کەسێک هەواڵەکی هینا فاسق نییە دیندارە خواناسە پێویست ناکە تەواو قسەکەی لێ وەردەگری ئاساییە هیچ کێشەی نییە. وهەروەها دەفەرمێ ومثل ذا شرط وغاية وعدد ونبأ الفاسق للوصف ورد والشرط إن كن أولات حمل وغاية جاءت بنفي حل لزوجها قبل نکاح غیرها وکالثمانین لعد اجره دەفەرموێ لە مەفهومی مخالفە یەعنی پێچەوانەی وی وەرگری لەوانە شەرت بزانە خوای گەورە دەفەرموێ وان کن اولاتی حمل فانفقوا علیهن کابرایەک ئەگەر ژنی خۆی تەڵاق دا ئەو ژنە حەملی هەبی لەبەرئەوەی ئەو ئافرەتە حەملی هەیە، دووگیانە، منداڵێکی، ئەو منداڵەش ئی پیاوەکەیە، دەبی نەفەقەی ئەو ئافرەتە لەسەر پیاوەکەی بی هەتا ئەو کاتەی منداڵەکەی دادەنێ. ئەرێ گەر ئافرەتەکە حەملی نەبوو، ئەو شەرتەی تێدا نەبوو، کابرا کە تەواو لێی جودا بووە، نەفەقەی ناکێشیتن. سێیەم غایە. غایە چیە؟ یەعنی ئەو ئیشەی دەکەی هەتا ئەو کاتەی. بزانە خوای گەورە دەفەرموێ، فَإِن طَلَّقَهَا، ئەگەر کابرایەک خێزانی خۆی تەڵاق دا، فلا تحل له من بعد، بە هیچ شێوەیەک ئەو ئافرەتە حەلال نابتەوە لە پیاوی یەکەم، حتی تنکح زوجا غیره، مەگەر ئەو ئافرەتەی کە تەڵاق درا مێردەچکە بکاتەوە، مێردی دووەمی مرد، مێردی یەکەم دەتوانی بیهینتەوە، مێردی دووەم تەڵاقی دا، مێردی یەکەم دەتوانی بیهینتەوە، بەڵام ئەوە بە فرت و فێر و حەواڕە نەبیتن وەکو دەڵێن مارە بەجاش. نەخێر ئەوە بەو شێوەیە حەڕامە پێغەمبەری خوا لەعنەتی لێ کردیە کەسەک بێ ئافرەتەک تەڵاق درابی بێتن مارەی بکاتەوە لە پاشان تەڵاقی بدە لۆم پیاوی یەکەم ئەوە حەڕامە پێغەمبەری خوا صلی اللە بە تەیس المستعاری ناو بردووە. چارەم عەدەد خوای گەورە دەفەرموێ فاجلدوهم ثمانین جلدە ئەگەر کەسێک بوختانی بە کەسەکی کرد 80 داری لێ بدەن ئەوە کەواتە ئەو عەدەدە مەفهومەکە لە قورئان وەردەگیرێ نە زیاتر قەبوڵە. نە کەمتر قەبوڵە لە 80 داری زیاتر نابی کەمتر و زیاتر بێ. لەفظە چکەمان هەیە لە قورئان گەنجان بەڕێزان زانست خوازان ئەویش لەفظی موتڵەق و موقەیەد. لەفظی موتڵەق یەعنی ئەو لەفظەی کەوا کۆمەڵێکی زۆر لە شت دەگرتە بار خۆی بە گشتیە، بەڵام موقەیەد واتە ئەو لەفظەیە قەیدەکی لەگەرە شتەکی بەگەرە یەعنی دیاری کراوە. بزانە تەمەشاکە دەفەرموێ لۆ نمونە وحمل مطلق علی الضد اذا امکن والحکم له قد اخذ کالقتل والظهار حیث قیدت اولاهما مؤمنە اذا وردت وحیث لا یمکن کالقضاء فی وحیث لا یمکن کالقضاء فی شهر الصیام حکمه لا تقتضی دەفەرموێ وحمل مطلق علی الضد دەفەرموێ ئەگەر برێی لێرە ئەو ئایەتە بە موتڵەقی هاتێ لێرە بە موقەیەدی هاتی ئایا دەکرێ ئەو موقەیەدەی لە بۆ هەمان شوێنی وندەر بەکار بینی؟ دەفەرموێ اذا امکن ئەگەر گونجا والحکم قد اخذ ئەمە لە هەر یەکەک حوکمی خۆی لێ وەردەگرین لۆ نمونە خوای گەورە لە کەفارەتی قەتل ئەگەر کەسێک زەلامەکی کوشت ئەگەر کەسێک بە سەیارە لە زەلامەکی دا کەفارەتی قەتل خوای گەورە دەفەرموێ فمن لم یجد فصیام شهرین فصیام شهرین متتابعین واتە ئەو کەسەی بەڕۆژی بی دوو مانگ لەسەر یەکتر متتابعین. لە کەفارەتی حەج خوای گەورە دەفەرموێ، فمن لم یجد فصیام ثلاثة ایام فی الحج وسبعة اذا رجعتم دەفەرموێ بەڵام لە بەڕۆژی بوونی حەج 10 ڕۆژ کابرا پێ دەبی، سێ ڕۆژ لە کاتی حەجی هەفتەکەی تر کە هاتەوە ماڵێ کەواتە یەک لە دوو یەک نییە. ئاخیر بابەت کە باسی بکەین بەڕێزان و خۆشەویستان ئەویش بریتیە لە بابەتی النسخ یان الناسخ والمنسوخ وشەی نسخ واتە رفع خطاب الشرعی و حکمه الثابت بخطاب شرعی متأخر واتە هەڵگرتنی حوکمەکی شەرعی دانانی شتێک لە جێی وی بەڵام لەبەر حیکمەت و مەبەستەک دەفەرمێ کم صنفوا فی ذین من اسفار واشتهرت فی الضخم والاکثار دەفەرمێ بەڕاستی زانایانی پێشی زۆر بابەتیان نووسیە لە دەربارەی نەسخ، فی ذین لە دەربارەی ناسخ و مەنسوخ، من اسفار لە کتێبی زۆر یەعنی بە قەدرای باری عوشتر، واشتهرت فی الضخم مەشهورە لە کتێبەکانی کە باسی نەسخی کردیە لە گەورەیی، والاکثار لە زۆری، زۆر زۆرە لەوانە محمدی کوڕی شهابی زوهری، قەتادەی کوڕی دیعامەی سەدوسی، و هەروەها ئەبی داودی سەجەستانی، ئەبو بەکر الاثرم، ئەوانە کۆمەڵە زانایەکن لە قەدیم باسی نەسخیان کردیە و زانایانی ئێستاش زۆر کتێبیان لەسەر نەسخ نوسیە. دەفەرموێ، وناسخ من بعد منسوخ أتى ترتيبه إلا الذي قد ثبت من آية العدة لا يحل لك النساء صح فيه النقل. دەفەرموێ لەو ئایەتانەی کەوا نەسخیان تێدایە، وناسخ من بعد منسوخ، ئەو ئایەتەی کە ناسخە حوکمی ڕاگیرایە بە عەمەلی پێ ناکرێ، ئەو ئایەتە دەبی لە دووی ئایەتەچکە هاتبتە خوارێ یانی لە پاشان مەنسوخ، کەواتە ئەو ئایەتە مەنسوخە ئەو ئایەتە ناسخە ئەوەی کە دواتر هاتیە. دەفرمێ تەرتیبەکەی مهیمە یانی ئەوەی ئاخیر جار دابەزیە ئەو حوکمی پێ دەکرێ ئەوەی لە پێشتر حوکمەکەی ڕادەگیرێ. لۆ نمونە وەکو چی؟ بزانە خوای گەورە دەفەرموێ. والذین یتوفون منکم ویذرون ازواجا وصیە لازواجهم متاعا الی الحول غیر اخراج سەرەتا ئافرەتێک کە پیاوی دەمرد یەک ساڵ دەبایە لە ماڵەکەی دەرنەچی لە دواییدا خوای گەورە فەرمووی والذین یتوفون منکم ئەو ئافرەتانەی پیاویان دەمری ویذرون ازواجا یتربصن بانفسهن اربعة اشهر وعشرا با چار مانگ و 10 ڕۆژ لە ماڵەکانی خۆیان بمێنەوە عیددە بکێشن ئەو ئافرەتی مێردیان مردیە پێشتر ساڵێک بوو لە پاشە ساڵەکە نسخ بووە بۆوە چار مانگ و 10 ڕۆژ. نسخ سێ جۆری هەیە جۆرەکانی نسخ دەفرم والنسخ للحکم والتلاوە اولهما كآية الرضاعة دەفرمێ نەوع نسخمان هەیە هەم حوکمی ئایەتەکە نمایە هەم خوێندنەوەی قورئانەکەش نمایە یەعنی هەم قورئانەکەش نمایە لەوانە دەفەرمێ وەکو چێ ئایەتی ڕضاعە شیردانی منداڵ وەکو خاتوو عائیشە دەفەرمێ خمس رضعات یحرمن دەفەرمێ ئەوە نەوعەک بوو هەم حوکمەکە هەم تیلاوەکە نما بە چ نەسخ بۆوە؟ بە حەدیسی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە پێغەمبەری خوا فەرمووی خمس رضعات یحرمن دەفەرمێ عشر رضعات یحرمن سەرەتایەکەی 10 بوو لە پاشان فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه وسلم نما ئەو ئایەتە نەسخ بۆوە هەم خینەوەکەی هەم حوکمەکەی بەچی؟ بەوەی خمس رضعات یحرمن بە پێنج شیری قومە شیر یان پێنج جەم ئەم منداڵێک شیری بخوا حەڕام دەبی لەو ئافرەتەی. یان ئایەتێکی کە هەبوو والشیخە والشیخ والشیخە اذا زنیا فارجموهما البتە ئەوە عائیشە دەفەرمێ ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ ئەوە ئایەتەک بوو ئێمە دەمانخیندەوە نەسخ بۆوە بە چ نەسخ بۆوە؟ بە حوکمی جەلدەی ئەو کەسەی کە زینای دەکا. ئاخیشت کە باسی بکەین ئەو ئایەتانەی کەوا دابەزیە بەڵام یەک تاکە کەس عەمەلی پێ کردیە لە بۆ موددەیەکی زۆر کەمیش دابەزیە لەوانە دەفەرموێ كآية النجوى التي لم يعمل منهم بها مذ نزلت إلا علی وساعة قد بقيت تماما وقيل لإبل عشرة وقیل لا بل عشرة ایاما دەفەرموێ، وساعة کآیة النجوی التی لم یعمل منهم بها مذ نزلت الا علی وساعة قد بقیت تماما وقیل لا بل عشرة ایاما دەڵێن ئایەتێک هەیە لە قورئانی پیرۆز خوای گەورە دای بەزاندیە لە بۆ ماوەکی زۆر کەم یەک تاکە کەسیش عەمەلی بەو ئایەتەی کرد ئەو ئایەتەی کە خوای گەورە دەفەرموێ، یا ایها الذین آمنوا اذا ناجیتم اذا ناجیتم الرسول فقدموا بین یدی نجواکم صدقە. سەرەتا سەحابەکان زۆر دەهاتن پرسیاریان لە پێغەمبەر دەکرد، زۆر کات و وەختی پێغەمبەریان دەگرت، زۆر پێغەمبەریان مەشغول دەکرد، خوای گەورە ئەو ئایەتەی دابەزاند فەرمووی ئەی ئیمانداران کاتێک کە قسە لەگەر پێغەمبەری دەکەن پێش وەی قسە لەگە پێغەمبەری بکەن سەدەقەچی بکەن ئەوجە بڕۆن قسە لەگە پێغەمبەری بکەن صلی اللە علیە وسلم. دەفەرموێ ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ آیة من کتاب اللە ئایەتێک هەیە لە قورئان لم یعمل بها الا واحد تەنها یەک کەس عەمەلی پێ کرد ئەو کەسە کێیە انا هو ئەمن بووم ئەو فەرموودەیە ئیمامی حاکم لە مستدرک هێناویتەوە چەندە حەدیسەکە دەرەجەی لاوازیشی هەیە ئەو ئایەتە زانایان دەڵێن بۆ ماوەیەکی زۆر کەم ساعە مەقسەدی ئەو شێست دەقە نیە یانی ماوەکی کەم هەندێک دەڵێن 10 ڕۆژ ماوە لە پاش 10 ڕۆژەکە نەسخ بۆوە و نەماوە و خوای گەورە سبحانه وتعالی فەرمووی خوای گەورە سبحانه وتعالی ئاسانکاری لۆنگۆن کرد ئاساییە ئێستا ئێوە دەتانن بێ قسە لەگەر پێغەمبەری خوا بکەن بەبێ ئەوەی سەدەقەش بدەن. دەپاڕێینەوە لە خوای گەورە خوای گەورە لێمان قبوڵ کە ئەوی کە وتمان دەڵێین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم.